لەڕکابەری کانی گەڕی نوێمی خولیانە بەکانی کوردستان هەولێر و برایەتی لە ڕۆژی ڕووبڕووبوونەوەیان لە کەشوهەوایەکی باراناوی بێگەیشتن. هەولێر لە میارە بەهاتنی دوو یاریزان بۆ نێو پێکاتەکەی تیپەکەی عەبدوڵڵا مەحموود لە ڕوویاستەوە جیاوازتر یاریەکانی ڕابردوو دەبیندرا، هەر ئەمەش بە هۆی ئەوەی کە هەرشە گۆڵ تۆمارکردن لە دەستپێکی یاریەکە لە میوانەکەی بکات. هێرشە پێچەوانەکان و لێدانەکان لە دەرەوەی ناوچەی سزا گرنگترین هەوڵەکانی یانەی هەولێر بوو. برایەتیش ناوەناوە وەڵامی هێرشەکانی هەولێری دەداوە، بەڵام گەیمی یەکەم بێ هەژانی تۆڕی گۆڵی هیچ لایەک کۆتایی پێهات. لە گەیمی دووەم هەولێر جارێکی تر هەوڵەکانی بۆ هەژاندنی تۆڕی گۆڵی برایەتی دەست پێکرد بەتایبەتیش لە باڵەکان، بەڵام هیچ بەرهەمێکی نەبوو. ستون نەبا عەبدوڵڵا خەلیل بەسەر برایەتی دەکردە خاوەن گۆڵی یەکەم لە یاریەکە. دوای ئاڵوگۆڕکردنی چەند هێرشێکی تر لەلایەن یاریزانانی هەردوولا، بەڵام ئەنجامێکی سپی بێ گۆڵ ناونیشانی یاریەکە بوو. یاریەکە وتاوم چێژە نەبوو بڵێن یاریەکی پڕ لە خطوڕە و یاریەکی زۆر بەتاوم چێژ بێ، بەس یاریزانەکان ئەوی لەتوانیان بەڕای دەتوانم بڵێم یاریەکی زۆر خۆش بوو. ئەم وەکو دێڕوی شاری هەولێر دەماتوانی بڵین یاریەکە زۆر خۆش بوو، بەڵام بێگۆڵ بوو. دەماتوانی ئاستی زیاتر پێشکەش بکەین، بەتایبەت ئەو یاریە جیاواز دەرکەوتین لە یاریەکانی تر. دوو یاریزانی تازەمان لە بۆ هات بوو، تازار ئیفەریق خۆمان بوون، بەڵام یەکەم یاری و بەشدار بوون لەگەڵمان. توانیمان ئاستەکی باش پێشکەشکەین، بەڵام گۆڵ تۆمارکردنمان نەبوو. هەولێر بە نۆ خاڵ لە پلەی نوێمی ڕیزبەندی خولەکە دەبیندرێت، برایەتیش بە حەوت خاڵ پلەی سێزدەمینی ڕیزبەندەکە. دەرباز ئەحمەد، کوردستان 24، هەولێر.